سڵاو ڕێز و خۆشەویستیم هاوڕێیانی خۆشەویستم، بەخێر بێن بۆ ڤیدیۆیەکی کورت و سەبر و ئەو شتانە. چەند لەمێژەم لەو کورسیە بەکارێنم، ئەو کورسیە ئەوەی پشتی نەبوو ئێرەم بێهێشتا کە دانیشم گەوام نەکرد، لۆیە نەمتوانی گەمەی دوور درێژ تاقیکەمەوە. هەرچەندە ئەو مەهانە نییە، بەڵام کورسێکی زۆر زۆر مرتاح نەبوو لە بۆ یاریکردن. ئەو کورسێ کورسی خوێندنێ بوو کاتی خۆی کە کڕیم، لەبەر کورسێکی باشم بەدەست نەکرد پارەی پێ دەم، چونکە بەڕاستی کورسی لەو شێوازانە گرانە، کورسی gaming. بۆیەش زۆر بە سپاسەوە ئەو کورسیەمان لە دوکانی دارین گەیم کڕی لە شاری سلێمانیە. ئێوەش توانن سەردانی دارین گەیم بکەن لە هەر بابەتێکی video game، کورسی لەو شێوازتان دەوێتن، پارچەی video game تان دەوێت، game تان دەوێت، کارتتان دەوێت، شتانە سەردانیان بکەن، بڵێن لایەن ژیرەواتن یارمەتیتان بدەن و داشکانتان بۆ دەکەن. ئێستا پێکەوە کورسیەکە دەبینین. Unbox پێی ناڵێن unbox، ئەوە unbox نییە، تقریبا زیاتر تەماشاکردنی کورسەکەی بزانین کورسەکەمان چوە. ئەو بیرمان دەبێت ئەو کورسیە تەنیشتەکانی lighting ە، واتە RGB light یشە، لە بۆ دروستکردنی ڤیدیۆ ئەو شتانە زۆر سەرنجڕاکێشەوە. خۆشی ئەوە wire ی لەگەڵە، ئەو wire ی لەگەڵە تاوە connect ی بکەی و هەروەها ئەوەشی لەگەڵە تاوەکو ڕەنگەکانی بە ئارەزوی خۆت بگۆڕ. هەرچەندە من وچی YouTuber ەکانی کەم ساقۆچی گەورەم نییە خاص بۆ unboxing، بەڵام ئەو مقەسەم هەیە، ئەو مقەسی کورتکردنەوەی شمێڵە، شتێکی سەرنجڕاکێش دەبی ئینشاءاللە. کورسیە زۆر لەمێژە بەنیازم کورسێکی gaming بکڕم. ئەسڵ زام زۆتان ژیر نرخی چەندە، ژیر نرخی چەندە، ژیر بەچەند کڕیا، ژیر نرخی چەندە، دەزانم نرخی چەندە، من ئەنگۆ نازانم، بەزان دەزانم سەپێتان دەرێم نرخی چەندە. بەس با بڕێک بتان هێنمەوە ناو ڤیدیۆیەکەی. ئەو مارکەی Tiger یشە، دار دیوای نشتێنم، brand ێکی عالەمیە، سایتی ماڵپەڕ فەرمیشتی خۆیان هەیە. کورسێکی دەڵێن زۆر زۆر باشە، review زۆر خەڵکم دیتیە لەسەری، recommend ی زۆر خەڵکم دیتیە لەسەری کە دەڵێن ئەگە کڕی کورسی gaming تان کڕی لەو جۆرە کورسی بکڕن. ئەو پشتی کورسیەکەیە قایش پێوەیە، ئەو دوو بالیفەی پشت و ملی، یعنی ئی مل و ئی پشتت دەگریتن. بە جەماعەتی دارین گەیمینگ گۆ کاکە ژیاروان کورسێکم دەوێ لەو ستایلەوی، گوتیان ئەو کورسیەمان هەیە زۆر زۆر باشە، بەشی خوارەوەش لێکەینەوە قەس لۆ پێژیر. ئەجا من هاوڕێیان زۆر منداڵم لەوشتانە، هەر کاتە شتەکی نوێ دەکڕم، ئەم بەردەوام شتی نوێ دەکڕم و هەر شتێکی بکڕم بێگومان لە یوتیوب پێتان دەڵێم کە ئەوم کڕیە، یان لە فەیسبووکی ئاگادارتان دەکەمەوە. ئەم زۆر زۆر منداڵم لەو شتانە، کاتێک شتێکی نوێ دەبینم شتێکی نوێ دەکڕم. وشی منداڵێکی کچکە کەم جار لە ژیان شتی کڕیوی درم پێ خۆش دەبێت. ئەوەی ملی هەیە توانین مل لێرە دابنێ و ملت نێشی، دەتوانین بەسەری بێخی بینە خوارتر، ئارەزوی خۆتە. ئەوەی پشتیشی هەیە دەتوانین بەسەری بێخی بینە خوارێ، و هەروەها دەستەکانیشی بێگومان دەتوانی بینە پێش بێ پاش نیوی دەکەی. دوو جێی هەیە، ئێرە و ئێرەی هەیە، سەو کە دادەگری تایم برنکەی تایم نیوکەی. ئەم دەمێ برنجی ئەو لەیاش بە هەمان شێوە مێ برنجی بەدایشم زین کۆ ئەو یەکەم جار دەریش. ئەمە یەکەم جارم نییە کورسی gaming دادەنیشم، پێشتر کورسی gaming م دیتیە بەڵام نەم کڕیە، یەکەم جار کورسی gaming دەکڕم. ئەوەی منی حەز دەکەم زۆر زۆر مرتاح بم ئەگەر بە چەند ساعتێک مەسەلەن تۆ یاری بکەی، چونکە فێرم جاری وایە 30 ساعت، 30 ساعت نا، جاری 17، ئاخر جار زۆرترین جار یاریم کردی 17 ساعت بوو یاری The Last of Us بوو، The Last of Us Part Two. ئەوەی پشتیشی ئێرەش زۆر زۆر خۆشە، توانی ئەوە دانیشی. کامیرەمانەی خۆشەویستەکەم دەتوانی ئەو دەستکەی controller ی PlayStation 5 پێ بدەیت، بەس کێبڵەکەی لێکەوە بزانم چۆن. توانین لە خۆت دانیشی بەو شێوازەی ئاها ملت دانی یاری بکەی، خۆشە. جا گەورەترین جیاوازی نێوان ئەو دوو کورسیەی چەنەوە، کورسێکی زۆر زۆر ئاسایی ئەو بزانم بە 50 هەزاری بوو، خۆی 50 نەبوو، لازم 45 هەزارەکەم بۆ کورسەی دایە. چەمان کە بەکاری دێنم لۆ خوێندنی زۆر زۆر باشە، مەسەلەن کێشەی نییە دادەنیشی لەسەر، بە تایبەتی لۆ کەسی بچووک، یعنی نەفەری زەبەلاحنا بە کەسی بچووک زۆر زۆر باشە. مەسەلەن دادەنیشی هیچ کێشەی نییە، پشتی تەرتیبات هەموو شت تەواوە. بەڵام لە بۆ یاریکردنی لە وەختیشی زۆر. تۆزێک بێزارکەرە لۆ پشت، چونکە پشتت ناگری بە تەواوەتی، هەم ملم لە چییە، ئێرە لە چییە، ئەو ملی لە چییە. کورسێکی باشە، خراپ نییە، بەڵام ئەو کورسیە لەبەر ئەوەی ئەوە خاص لە بۆ بواری gaming ە یان قۆرسە کۆمپیوتەری لە ملیم بەرزترە، دادەنیشم مرتاحترم. So نرخی چەندە ئەو کورسیە؟ لە دارین گەیم بەردەستە، نرخەکەی 180 دلارە، 180 دلار. ئەوە نرخی 50,000، 45,000 بوو، هیچ عیبیشی نییە بۆ یاریکردن. بەڵام ئەگەر پارەی سەرف دەکەیت شتێکی باش بکڕی، ئەمن ئەو کورسیەم زۆر زۆر پێ جوانە. هەم خۆم my favorite animal tiger ە، یعنی دڵخوازترین ئاژەڵی من کە من کەیفم پێ بێت tiger ە، لەبەرخاتی زۆر لەبەرخاتی tiger یش نییە و ئەو شتانەش خۆشە و quality شی محەکەم دیارە، زۆر زۆر جوان دیارە. ئەو شتانەش هەیە، ئەو قایشانە دەتوانی بێ بە خۆت کەی نزم کەیەوە و تایەکانیشی هەر هەمان شت، ڕەنگی سوور و ڕەشە. شتێکەشی هەیە، ئەوەی هەیە وەکو ئەوەی سیارەی دەتوانی داگری بچی پاش. ئەو تۆپم بدە، ئەو منی بوو. ئەو یەکەم جارە کورسێکی بکڕم ئەو ماسفاتی هەیە. سەیرە ها کە دەڵێی کورسی ماسفات. حەزرەتی غەوس باش. Okay، وەرەوە وەرەوە. Stop، stop. وڵی ئەوەش دەمی ئاگە تەلەڤیزیۆنەکەت برند بی ئەتوانین پار دێەوە تا ئاخیرەوە زیاتر نێ. بەس لە بۆ من ئاها زۆر باش. So ئەو کورسە نوێیەکەم بوو. هیوادارم ئەگەر ئەو کەسانی حەز دەکەن کورسێکی باش بکڕن، ئەو کورسە ماسفاتی باش تێدایە و lighting یش تێدایە و شتی زۆر باش تێدایە. دەتوانن لە بۆ خۆتان بە 180 دلار بیسەرن لای دارینگەی. ڕێز خۆشەویستی خۆ بکەن تاوەکو ڤیدیۆ داهاتوو، خواتان لەگەڵ.